بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله الأمين وعلى آله وصحابته أجمعين. خۆشەویستەکانم، خۆشحاڵم لە دەرسێکی نوێی شەرحی کتێبی غایەت الاختصار مذهبی ئیمامی شافعی هاتمەوە خزمەتی بەڕێزتان کە مەشهورە بە مەتنی فتح القریب. دەرسەکانمان دەرسی نوێمە، ئێستا گەیشتوینەتە کتاب الفرائض والوصايا، واتە باسی بەشکردنی میرات و باسی وەسیەتکردن. والوارثون من الرجال عشرة، ئەوانەی کە میرات ئەبەن لە پیاوان 10 کەسن. الابن کوڕ، وابن الابن وإن سفل، کوڕی کوڕ ئەگەرچی هەتا بڕاتە خوارتریش، یعنی کوڕی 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 ئێتر ئەگەر باوکی نەبوو، یعنی سەرەوەی ئەوە نەبوو، خوارەوەکە ئەیبا، ئیتر بەو شێوە. والأب و هەروەها باوک، والجد وإن علا، و باپیر ئەگەر حتا بڕاتە سەریشۆ، ئەگەر خوارەوەی خۆی نەبوو سەرەوە هەرچەندێک بڕوا هەر ئەیبا. والأخ هەروەها برا، وابن الأخ وإن تراخى، و کوڕی برا ئەگەرچی بڕات زیاتریش بڕوا. والعم و هەروەها مام، وابن العم وإن تباعد، و کوڕی مام و حتا دووریش ببێتەوە هەر ئەیبا ئەگەر پێشی خۆی نەبێ. والزوج و هەروەها مێرد، والمولى المعتق و ئەو پیاوەی کە عەبدێکی خۆی ڕزگار کردگە لە عەبدەکەی میراتە بە. والوارثات من النساء سبع، ئەوانەی کە میرات ئەبن لە ئافرەتان حەوتن. البنت واتا کچ، وبنت الابن وإن سفل، و کچی کوڕ ئەگەر چی بڕاتە خوارەوە، یعنی کچی کوڕی کوڕ ئیتر حتا خوارتریش ئەگەر سەرەوەی خۆی نەبوو. والأم و دایک، والجدة وإن علت، و هەروەها داپیرە ئەگەر چەندێ بەرزی شۆبێتەوە بەڵام ئەگەر سەر خوارەوەی خۆی نەبوو. والأخت و هەروەها خوشک، والزوجة ژن، والمولاة المعتقة و ئەو ئافرەتەی کە بەندەیەکی ڕزگار کردووە میراتی لێ ئەبا ئەگەر عەسەبە و میراتبەران نەبن. ومن لا يسقط بحال خمسة، و ئەوانەشی کە بە هیچ شێوەیەک بێبەش ناکرێن لە میرات 5 کەسن. الزوجان ژن و پیاو، والأبوان دایک و باوک، وولد الصلب و کچ و کوڕی خۆت، یعنی کچ و کوڕی خۆی بە هیچ شێوەیەک بێبەش ناکرێت لە میرات. ومن لا يرث بحال سبعة، و ئەوانەی کە بە هیچ شێوەیەک میرات نابن 7 جۆر کەسن. العبد کۆیلە، والمدبر ئەو کۆیلەیەی کە خاوەنەکەی وتوێتی لە دوای مردنی خۆم تۆ ئازاد بی، و ئوم الولد و ئەو ئافرەتە کەنیزەکەی کە خاوەنەکەی لەگەڵیا دروست بووە و کوڕێکی لێ بووە یان کچێکی لێ بووە، ئەو ئافرەتەش با دایکی یعنی کوڕی ئەو پیاوە بێ، کوڕەکە ئەیبا یان کچەکە ئەیبا، بەڵام دایکەکەیان نایبەن چونکە کۆیلەیە. والمکاتب و ئەو کۆیلەیەی کە وەکو هینی بۆ کراوە، نووسراوی بۆ کراوە، پێیان وتووە ئەگەر ئەوە نەمان بۆ بێنی ئازاد دەکەین، ئەویش بێبەش ئەبێ لە میرات هەتا ئازاد دەکرێ. والقاتل هەر کەسێک کەسێ بکوژێ بێبەش ئەبێ لە میراتەکەی. والمرتد و هەر کەسێکیش هەڵبگەڕێتەوە لە ئیسلام ئەوە کافرە و بێبەشە بێ لە میرات. وأهل الملتين و ئەوانەی کە لە دوو دینی جیاوازن، یعنی مسلمان و غەیرە مسلمان لە یەکتری نایبەن، نە ئەم میرات لە ئەوە با و نە ئەوانیش میرات لە ئەمە بن. وأقرب العصبات و نزیکترین ئەوانەی کە پاشماوەی میرات بە کاملی بۆ ئەوان ئەمێنێتەوە بریتین لەمانە. الابن واتا کوڕ، ثم ابنه کوڕی کوڕ، ثم الأب ئەمجا باوک، ثم أبوه ئەمجا باوکی باوک، ثم الأخ للأب والأم ئەمجا برای دایکی و باوکی، ثم الأخ للأب ئەمجا برای باوکی، ثم ابن الأخ للأب والأم. ئەمجا کوڕی برای دایکی و باوکی، ثم ابن الاخ للاب، ئەمجا کوڕی برای باوکی، ثم العم على هذا الترتیب، ئەمجا مام لەسەر ئەو تەرتیبەی کە باسمان کرد، یعنی مامی باوک و دایکی، یعنی ئمجا مامی باوکی، ئیتر بەو شێوازەی کە لە تەرتیبەکە ئێستا باسمان کرد. ثم ابنه، ئەمجا کوڕی مام یعنی ئامۆزا. فإن عدمت العصبات فالمولى المعتق، ئەگەر عەسەبە نەبوو ئەو کاتە ئەو مەولایەی کە ئازادکەرە ئەوە ئەبێ بە عەسەبە. ثم عەسەبەته، ئەگەر خۆشی نەمابێ عەسەبەی مەولای معتقەکە ئەبن بە عەسەبەی مردووەکە. فصل في فروض المقدرة، ئەمجا باسمان لەسەر باسی ئەو فەرزانەیە کە لە شەریعەتا دیاری کراوە. والفروض المقدرة في كتاب الله ستة، ئەو فەرزانەی کە لە قورئانی پیرۆزا دیاری کراوە شەشن. النصف واتە نیوە، الربع واتە یەک لەسەر چوار، چوار یەک، الثمن واتە هەشت یەک، یەک لەسەر هەشت، والثلثانی دوو لەسەر سێ، والثلث یەک لەسەر سێ، سێ یەک، والسدس یەک لەسەر شەش، شەش یەک. فالنصف فرض خمسة، نیوە واتە یەک لەسەر دوو بەشی ئەم پێنج کەسەیە. البنت واتە کچ، وبنت الابن واتە کچی کوڕ، والأخت من الأب والأم ئەمجا خوشکی دایکی و باوکی، والأخت من الأب ئەمجا خوشکی باوکی، والزوج إن لم يكن معه ولد ولا ولد ولا ولد ابن ئەمجا مێرد ئەگەر ئەو ئافرەتە کە مردووە مناڵی نەبێ یان مناڵی کوڕیشی نەبێ، یعنی نە مناڵی ڕاستەوخۆی خۆی هەبێ کچ و کوڕ، نەش کوڕێکی کە مردوو بێت لە پاش خۆی مناڵی هەبێ کچ یان کوڕ. والربع فرض اثنين، و یەک لەسەر چوار فەرزی کێیە؟ بەشی دوو کەسە. الزوج مع الولد أو ولد الابن، بەشی پیاوە یان مێردە ئەگەر کوڕ هەبوو، ژنەکە کوڕی هەبوو، یعنی کوڕ و کچی هەبوو، طبعا لێرە وەلەد یعنی کوڕ و کچیش، ئەو وەلەدی الابن یان کوڕێکی مردووە و ئەو ژنە مردووە کوڕێکی مردووە لە پاش خۆی کچ یان کوڕی بەجێڵاوە. ئەگەر ئەوانە هەبوون مێردەکە یەک لەسەر چوارە بە. وهو فرض الزوجة والزوجات، و هەروەها بەشی یەک لەسەر چوار بەشی ژنە، یعنی یەک ژن یان چەند ژنێک، ئەگەر پیاوە مردوەکە چەند ژنێکی هەبێ بەشی ئەوانیشە لە چی کاتێکە؟ مع عدم الولد أو ولد الابن، لە کاتێکە ئەگەر پیاوە مردوەکە یعنی ئەو مێردەیان کە مردووە کوڕ و کچی نەبێ یان کوڕێکی مردووی نەبێ لە پێش خۆی کوڕ و کچی بەجێڵا بێ. والثمن ئەی هەشتێک بەشی کێیە؟ یەک لەسەر هەشت. فرض الزوجة والزوجات مع الولد أو ولد الابن، فرضی ژنێکە کە مێردەکەی مردبێ طبعا، یان چەند ژنێک ئەگەر مێردەکەیان مردبێ، لە کاتێکە ئەگەر مێردەکە کوڕیان کچی لە پاش بەجێ مابێ، یان کوڕێک لە پێش خۆی مردبێ بەڵام کچ و کوڕی لە پاش بەجێ مابێ، یعنی کچ یان کوڕ. والثلثان فرض أربعة، و دوو لەسەر سێ بەشی چوار کەسە. البنتين بەشی دوو کچە بەیەکەوە، و بنتي الابن و دوو کچی کوڕ کە کوڕەکە خۆی مردووە بەس دوو کچی لە پاش بەجێ ماوە. والأختين من الأب والأم و دوو خوشکی دایکی و باوکی. والأختين من الأب یان دوو خوشکی باوکی. والثلث فرض اثنين. یەک لەسەر سێ فەرزی کێیە؟ الأم إذا لم تحجب، فەرزی دایکە ئەگەر بێت و حەجب نەکرابێ بەو مەرجە، یعنی طبعا ئێمە باسمان کرد مردۆکە نەک کیژی هەیە و نە کوڕ و یان کوڕی مردۆکە کە پێش خۆی مردووە ئەوانیش کچ و کوڕیان نەبێ، یە هەروەها دوو خوشک و برای، یعنی لە دوان یان زیاتر لە دوان خوشک و برای هەبێ، ئەو کاتە دایک حەج بەبێ ئەبێتە بەشەکەی ئەبێتە یەک لەسەر شەش. ئەگەر ئەمانە هەبن ئەبێتە یەک لەسەر شەش، بەڵام ئەگەر ئەمانە نەبن دایک یەک لەسەر سێ بە. بۆیە ئەڵێ والأم إذا لم تحجب وهو للاثنين فصاعدا من الإخوة والأخوات من ولد الأم. دیارە بەشی خوشک و برای دایکیە ئەگەر دوان بن یان لە دوان زیاتر بن، ئەو یەک لەسەر سێ بۆ هەمویانە. ئیتر طبعا ئەکرێ دوو برا بن یان کۆمەڵە برایە بن، ئەکرێ دوو خوشک یان کۆمەڵە خوشکێک، ئەکرێت تێکەڵ بن خوشک و برا بەڵام لە دوان یان دوان یان لە دوان زیاتر بن، ئەوە هەمویان بەشدارن لە یەک بەسیەکەیە، وەکو یەکیش دابەشەکرێتە سەریانە. والسدس فرض سبعة، یەک لەسەر شەش واتە شەش یەک بەشی حەوت کەسە. یەکەمیان الأم مع الولد أو ولد الابن أو اثنين فصاعدا من الإخوة والأخوات. دایک ئەگەر کوڕی یان کوڕ، ئەگەر کوڕ و کچی مردۆکە مابێتن، دایکی مردۆکە ئەو کاتە یەک لەسەر شەشە بە، یان ئەگەر کوڕێکی لە پێش خۆی مردبێ کوڕ و کچی لێ بەجێما بێ، ئەو کاتەش دایک هەر یەک لەسەر شەشە بە، یان دوو برا و خوشک دوو برا و خوشک بەسەرەوەی هەبێ، ئەو کاتە دایک یەک لەسەر شەشی بەر ئەکەوێ. ئەمەیە حەجبەکە کە لە پێشووترا باسمان کرد. ئەگەر ئەمانە نەبوون ئەو کاتە دایک لەو مردووە یەک لەسەر سێی بەرەکەوێ. وهو للجدة عند عدم الأم، ئەگەر دایکیش نەبوو ئەو کاتە داپیرە طبعا ئەو حەقە ئەبا، یەک لەسەر شەشەکە بەری دایکەکەوێ، یعنی داپیرە عفوا. ولبنت الابن مع بنت الصلب، هەروەها بەشی کێشە بەشی کچی کوڕ، کچی کوڕێکی طبعا کوڕەکەم پێش باوکەکەی مردووە یان پێش دایکەکەی مردووە، ئەو کوڕەکە مردووەم کچێکی بەجێڵاوە لەگەڵ کچی مردۆکە بەیەکەوە هەردیان ئەگەر هەبوون ئەو کاتە کچی کوڕەکە چەنی بەرەکەوێ؟ یەک لەسەر شەشی بەرەکەوێ. وهو للأخت من الأب مع الأخت من الأب والأم، بە هەمان شێوە خوشکێکی باوکی ئەگەر هەبوو لەگەڵ خوشکێکی دایک و باوکیە بەیەکەوە عینەن وەکو بنت الابنەکە لەگەڵ بنت الصلبەکە عینەن وەکەوە ئوختی من الأبەکە یەک لەسەر شەش ئەبا و طبعا یەک لەسەر شەش هەروەها بەشی باوکە ئەگەر باوک لەگەڵ کیا بوو؟ لەگەڵ مناڵی کوڕەکەی، یعنی کوڕەکەی کە مردووە مناڵی هەیە، یان کوڕێکی لە پێش خۆی مردووە کوڕەکەی مناڵی هەیە، ئەو کاتە باوک لەوێ بەشەکەی ئەبێتە یەک لەسەر شەش. وفرض الجد عند عدم الأب، طبعا ئەگەر باوک نەبوو یەکسەر باپیرە جێی باوک ئەگرێتەوە لە بردنی ئەو یەک لەسەر شەشە. وهو فرض الواحد من ولد الأم، لەوێ وتمان ئەگەر برای دایکی دوان بوون یان لە دوان زیاتر یەک لەسەر سێ بن، بەڵام ئەگەر یەکێ بوون ئەو کاتە یەک لەسەر شەشە با. وتسقط الجدات بالأم، طبعا ئەگەر دایک هەبوو داپیرە سقوطەکە بەشی ناکەوێت. والأجداد بالأب، ئەگەر باوکیش هەبوو باپیرە سقوطەکە. ويسقط ولد الأم مع أربعة، خوشک و برای دایکی تەنها لە دایکەوە خوشک و برای خوشکێتی یان برایەتی سقوطەکە ئەگەر ئەمانە هەبوون. الولد ئەگەر کابرا مناڵی هەبوو ئەو بێبەشە بێ. ولد الابن ئەگەر کوڕێکی پێش خۆی مردبێ و مناڵی هەبێ ئەو کاتەش هەر سقوطەکەن. والأب ئەگەر باوک هەبوو ئەوان بێبەشە بن. والجد ئەگەر باپیریش هەبوو ئەوان بێبەشە بن. ويسقط الأخ للأب والأم مع ثلاثة، و برای دایک و باوکی لەگەڵ سێ کەسە سقوطەکە. الابن ئەگەر کوڕ هەبوون ئەو سقوطەکە، و ابن الابن ئەگەر کوڕی یان کوڕی کوڕ هەبێ هەر ئەو سقوطەکە، والأب ئەگەر باوکیش هەبێ ئەو سقوطەکە. ويسقط ولد الأب بهؤلاء الثلاث و بە هەمان شێوە برای باوکیش بەو سیانە سقوتەکەن کە باسمان کرد. زائدا یەک دەنکی تریش هەیە بەویش سقوتەکە، ئەویش وبالأخ للأب والأم، ئەگەر برای دایک و باوکیە بێ برای باوکی بێبەشە بێ. وأربعة يعصبون أخواتهم، و چوار کەس هەن خوشکەکانی خۆیانیش ئەکەن بە عەسەبە لەگەڵ خۆیانە. الابن کوڕ ئەگەر هەبوو خوشکەکەشی ئەبێتە عەسەبە. وابن الابن کوڕی کوڕ ئەگەر هەبوو کچی کوڕیش ئەبێ بە عەسەبە لەگەڵیا. والأخ من الأب والأم ئەگەر هەبێ ئەو کاتە الأخت من الأب والأم ئەبێتە عەسەبە لەگەڵیا. والأخ من الأب برای باوکیش هەروەها خوشکی باوکی ئەکا بە عەسەبە لەگەڵ خۆیان. وأربعة يرثون دون أخواتهم، چوار کەس هەن میراتە بن بەڵام خوشکەکانیان نایبن، ئەویش مامە ئەیبا بەڵام خوشکەکەی نایبا، و ئامۆزا ئەیبا، یعنی ئامۆزای مەبەستی کوڕی مام ئەیبا بەڵام کچی مام نایبا، و بەنو الإخوة و کوڕی برا ئەیبا بەڵام کچی برا نایبا، و عصبات المولى المعتق و عصباتەکانی ئەو خاوەنەی کە ئازادی کردووە کاتی خۆی خاوەنی کۆیلەکە، عصباتەکان کوڕ ئەیبەن، ئەگەر مەولا خۆی نەبوو کوڕەکان ئەیبا کچەکان نایبەن. فصل في الوصية، ئەمجا باسەکەمان دێتە سەر وەصیەت. وتجوز الوصية بالمعلوم والمجهول والموجود والمعدوم. وەصیەتکردن دروسە بە شتی زانراو، وەکو بڵێ لە دوای مردنم ئەم مەڕەم بۆ بکەنە خێر، و هەروەها والمجهول دروستیشە بە شتی نەزانراو، وەکو بڵێ لە دوای مردنم مەڕێکم بۆ بکەنە خێر. والموجودی ئەوەی کە هەیە، بۆ نمونە ئەم خانووەم بڵێ ئەم خانووی ئێستا مەسەلەن لە دوای مردنم ئاوا وەسیەتی پێ بکە. و معدومیش بۆی بڵێت ئەو خانووی کە لەمە دوا دەستمەکەوێ بیکاتە وەسیەتێ. وهي من الثلث فإن زاد وقف على إجازة الورثة. وەسیەت لە سێیەکی ماڵە جێبەجێ ئەکرێ، ئەگەر لە سێیەکی ماڵی زیاتر کردبووە وەسیەت ئەو کاتە ئەمێنێتە سەر ئیجازەی وەرەثەکە، ئەگەر میراتبەران ئیجازەیاندا جێبەجێ ئەکرێ، ئەگەر ئیجازەیشە نەدا جێبەجێ ناکرێ. ولا تجوز الوصية لوارث إلا أن يجيزها باقي الورثة. و دروستیش نییە وەسیەت بە پارە و بە ئەم شتانە بۆ کەسێ بکەی کە میرات بووە. بۆ نمونە تۆ کوڕێک کوڕەکان میراتە بن، نابێ وەسیەت بکەی بێژی زیاتریان پێ بدرێ. ئەگەر کرا، ئەگەر باوک کردی وتی ئەم کوڕم زیاتر ماندوو بووە، زیاتر هیلاک بووە، بەشێ زیاتری بنێ، ئەگەر وەسیەتی کرد ئەوە وەسیەتەکەی ئەوەسێنرێ. ئەگەر باقی وەرەسەکە ئەوانەی کە میراتە بن ڕازی بوون بەشی ئەدرێت، ئەو وەسیەتەی بۆ جێبەجێ ئەکرێ. وتصح الوصية من كل بالغ عاقل لكل متملك وفي سبيل الله. و وەسیەتکردن دروستە لە هەموو کەسێکی باڵغ، یعنی کە کەسێکە پێگەیشت بێ و عاقڵیش بێ، طبعا ئەبێ مسلمانیش بێ لەگەڵەوە. لكل متملك بۆ هەر شتێک بتوانێت مڵکداری بکە، یعنی ببێتە خاوەن ماڵ. کەوابوو وەسیەت بۆ ئاژەڵ و بۆ کەسێکی مردوو کە خۆی مردووە تر وەسیەتی چی پێ بۆ ئەکرێ، یان بۆ شتێک کە هێشتا نەهاتۆتە دنیا بۆ ئەوانە وەسیەت ناکرێ. وفي سبيل الله، و هەروەها دروستیشە وەسیەت بکەی لە ڕێگەی خودا. مەسەلەن فڵان شتم بۆ بکەنە وەقف، مەسەلەن پارەیەکەمە یا بیکەنە مزگەوت یا بیخەنە مزگەوت، یعنی ئیتر هەر شتێک لەمانە دروستە، ئەو وەسیەتانەش دروستە. وتصح الوصية إلى من اجتمعت فيه خمس خصال. دروستە کاتێ وەسیەتەکەی بۆ کەسێ بیکەی، یعنی بۆ ئەوەی جێبەجێی کا بۆ دۆسیەتەکە دوای خۆی، ئەگەر پێنج مەرجی تیاوێ، یان پێنج صفەتی تیاوێ. الإسلام، ئەو کەسە مسلمان بێ، والبلوغ بالغ بێ، والعقل کابرا ژیر بێ و عاقڵ بێ، والحرية عبد نەبێ کۆیلە نەبێ، والأمانة کەسێکی ئەمانەتدار بێ، زۆر گرنگە. ئەمجا سەری دەرچێت لە کاروباری ژیان، ئەمجا دادپەروەر بێ، ئەمجا دوژمنی مناڵەکانت نەبێ. ئەمانە هەمووی گرنگن بۆ ئەو کەسەی کە وەسیەتەکەی لاکەیت و ئەیخەیتە لای جێبەجێی بکە لە دوای خۆت. کتاب النکاح وما یتعلق به من الاحکام والقضایا. ئەمجا باسەکەمان هاتە سەر باسی ژن مارەکردن و ژن خواستن، ژن هێنان یعنی. النکاح مستحب لمن یحتاج الیه، ژن هێنان سوننەتە بۆ هەر کەسێک پێویستی بە ژن هێنان بێ. ويجوز للحر أن يجمع بين أربع حرائر، و دروستە بۆ کەسێک ئازاد بێ تا چوار ژن بەیەکەوە کۆبکاتەوە. وللعبد بین اثنتین، و ئەو کەسەشی کە کۆیلەیە بۆی هەیە تەنها دوو ژن لە یەک کاتا لەلای خۆی کۆبکاتەوە. ولا ينکح الحر امة الا بشرطین، و کەسێکی ئازاد بۆی نییە ئافرەتێکی کەنیزەک بخوازێ کە کۆیلە بێ ئیلا بە دوو مەرج نەبێ، عدم صداق الحرة، پارەی نەبێ، ئیمکانیاتی نەبێ کەسێکی ئافرەتێکی ئازاد بخوازێ، ئەو کاتە ناچار ئەتوانێ کۆیلەیەک بخوازێ. وخوف العنة، و بیشترسێ تووشی گوناح ببێ. ئەگەر ناچار نەبێ کۆیلە نەخوازی باشە، چونکە دوایی مناڵەکەتیش کۆیلە دەرەچێ کە لێیت ئەبێ. ونظر الرجل إلى المرأة على سبعة أضرب، و تەماشاکردنی پیاو بۆ ئافرەت حەوت جۆری هەیە. أحدها نظره إلى أجنبية لغير حاجة فغير جائز، یەکەمیان تەماشاکردنی ئافرەتێکی بێگانە کە ئەشێ مارەی کەی، یعنی ئەشێ بیخوازی، بۆیە بێگانەیە بەبێ پێویستی، ئەوە بە هیچ شێوەیەک جائز نییە، نابێت تەماشای کەی، نابێت لێی ورد ببیتەوە. والثاني نظره إلى زوجته أو أمته فيجوز أن ينظر إلى ما عدم الفرج منها، دووهەم تەماشاکردنی خێزانی خۆی یا کەنیزەکی خۆی، ئەو کاتە ئەتوانێت تەماشای بکە هەموو شوێنێکی بکات جگە لە ئەندامی زاوزیەکردنی. طبعا ئەمەش حرام نییە، یعنی هەندێک علەما ئەڵێن کەراهەتێکی و هەندێک ئەڵێن ئاساییە. والثالث نظره إلى ذوات محارمه أو أمته المزوجة فيجوز فيما عدا ما بين السرة والركبة. سێیەم تەماشاکردنی کەسە مەحرەمەکانی، دایکی و خوشکی و ئەوانەی کە ناشێ بیان خوازێ، یان ئەمەتەیەک کەنیزەکێک کە دایەتێ شوو بە کەسێکی تر، ئەوە دروستە تەماشای هەموو شوێنێکی بکە ئیلا بینی زرانی یعنی ئەژنۆی لەگەڵ ناوکی ئەو بینە دروست نییە. والرابع چوارەم النظر لأجل النكاح فيجوز إلى الوجه والكفين، تەماشاکردن بۆ ئەوەی بیخوازی، بۆ ئەوەی مارەی بکەی، ئەوە ئەو کاتە دروستە تەماشای دەموچاو و دەستی بکەی، دروستە تەماشای دەموچاو و دەستی بکەیت. والخامس النظر للمداواة فيجوز إلى المواضع التي يحتاج إليها، تەماشاکردنی ئافرەت بۆ چارەسەرکردن، دکتۆرە و تەماشای ئافرەتەکەیان، فەحسێکەیان هەر پێویستاتێکی تر، کە ئەگەر طبعا دکتۆری ئافرەت نەبێ لە حاڵەتی ضرورەتە بۆی هەیە تەماشای ئەو شوێنانە بکە کە پێویستی پێیەتی بۆ عیلاجەکە. والسادس النظر للشهادة أو للمعاملة فيجوز النظر إلى الوجه خاصة. شەشەم تەماشاکردن بۆ شایەتیدان یان بۆ معاملەیەک، بەڕێخستنی معاملەی دایرەیەک، ئەوە ئەو کاتە دروستە تەماشای دەمچاو بکا بە تایبەتی، بۆ ئەوەی چونکە تۆ شایەتی ئەدەی لەسەری یا معاملەیەکی بۆ بەڕێخەی ئەبێ بزانی دەمچاوی ببینی، بتوانی ببینی. والسابع النظر إلى الأمة عند ابتياعها فيجوز إلى المواضع التي يحتاج إلى تقريبها. حوتم تەماشاکردنی ئەو کەنیزەکەی کە ئەتەوێ بیکڕی، کۆیلەیەکە ئەتەوێ بیکڕی، ئەو کاتە دروستە تەماشا ئەو شوێنانە بکەیت کە هەڵگێڕ و وەرگێڕی هەیە، یعنی جگەل طبعا لە ئەژنۆ و لە بینی ئەژنۆ و ناوکە، جگەلەوە تەماشای شوێنەکانی تر ئەتوانێت. فصل في أركان النكاح، باسمان ئەم جهاتە سەر پایەکانی مارەبڕین. ولا يصح عقد النكاح إلا بولي وشاهدي عدل، دروست نییە دامەزراندنی عقدی مارەبڕی، گرێبەستی مارەبڕین دروست نییە ئیلا بە ئامادەبوونی وەلی کە سەرپەرشتیاری کچەکەیە و شاهیدەی عەدل و دوو شایەتی دادپەروەر. طبعا وەلیەکەش ئەبێ دادپەروەر بێ، شایەتەکانیش ئەبێ دادپەروەر بن. دادپەروەر ئەوەیە کە گوناحی گەورەیان نەکردبێ و سوور نەبن لەسەر گوناحی بچووک و شتێک نەکەن کە بۆ مروئەتیان ناشرین بێ، یعنی لەگەڵ عرف و عادەتی خەڵکان نەگونجێ. ويفتقر الولي والشاهدان إلى ستة شرائط، و وەلی و ئەو کەسەی کە سەرپەرشتیاری کچەکەیە و دوو شایەتەکەش ئەبێ شەش مەرجیان تیا بێ. الإسلام، ئەبێ مسلمان بن، کافر ناکرێت نە بە وەلی نە بە شایەت. والبلوغ، ئەبێ پێگەیشت بێتن، مناڵ نابێتە شایەت و ناشکرێتە وەلی. والعقل، ئەبێ ژیر بن، خۆ نابێ شێت بیکەیتە شایەدا بیکەیتە وەلی. والحریە، ئەبێ ئازاد بن، کۆیلە ناکرێتە شایەت و ناکرێتە وەلیش. والذکورە، ئەمە لەم شوێنە ئەبێ نێر بێ، ئافرەت ناکرێتە شایەت بۆ ئەم مەوزوعە بۆ عەقدی مارە بڕین و ناشکرێتە وەلی. والعدالە، ئەبێ دادپەروەر بن، وەکو باسمان کرد عەدالەت ئەوە بوو کەوتمان تاوانی گەورە نەکەن و مصڕیش نەبن لەسەر تاوانی بچووک و شتێکیش نەکەن مروئەتیانی پێ بشکێ لە ناو کۆمەڵگایە کە شتەکە لەگەڵ عادەت و عرفی خەڵکە نەگونجێ. بەڵێ طبعا ئەمە لە مەزهەبی ئیمامی ئەبو حەنیفەیە، ئافرەت کە ئەگەر بالغ بوو کچ بێ یان بێوەژن بێ، ئەگەر بالغ بوو بۆی هەیە ینی لە 18 ساڵ تێپەڕی کردو بۆ هەیە خۆی خۆی بداتە شو، یعنی ئەگەر وەلیش نەبێ ئەتوانێ ئیشەکەی خۆی ئەنجام بدا. إلا أنه لا يفتقر نكاح ذمية إلى إسلام الولي، بەشودانی ئافرەتێکی ذمی واتە گاور یان جوو، ئەمانە طبعا کافرن بەڵام ئەهل کتابن، ئەمانە پێویست ناکات وەلیەکەی مسلمان بێگەر وەلیەکە کافرش بێ هەر دروستە لە کات مارە بڕینەکەیە. طبعا دروستە ئەو ئافرەتە مسلمان بیان خوازیە، مەبەست لەیرە ئەوەیە مارە بڕی، ئەگەر مارە بڕا لە پیاوێکی مسلمان ئەو کاتە وەلیەکە کافرش بێ هەر دروستە. ولا نكاح الأمة إلى عدالة السيد، وهروها ئافرەتی کۆیلە و کەنیسەک پێویست ناکات خاوەنەکەی عادل بێ و دادپەروەر بێ. فصل في أولى الولاة، باسی ئەم جارەمان کێ لە پێشترە بۆ ئەوی ببێتە سەرپەرشتیار و وەلی ئافرەت بۆی ماریکا. و ئەولى الولاة الأب، لە هەمویان وەبەرتر طبعا باوکە، ثم الجد أبو الأب، ئەمجا باپیر باوکی باوک، ثم الأخ ئەمجا برا، طبعا برای دایک و باوکی، ثم للأب والأم، ثم الأخ للأب ئەمجا برای باوکی، ثم ابن الأخ للأب والأم ئەمجا کوڕی برای دایک و باوکی، ثم ابن الأخ للأب ئەمجا کوڕی برای باوکی، ثم العم ئەمجا مام، ثم ابنه على هذا الترتيب ئەمجا کوڕەکەی بەم تەرتیبەی کە باسمان کرد، یعنی طبعا مامی باوک و دایکی و بەرترە لە مامی باوکی، ئەمجا دوای ئەوە مامی باوکی. فإن عدمت العصبات، أي أجر عصبات نبو، فالمولى المعتق أو كاتا أو خاونيك آزادي كردوها، أي أجر أوش نمابو ثم عصباته أمجا عصباتكاني أو مولى معتقة، أجر أمانيش نبو أمجا ثم الحاكم، أمجا حاكم أتواني بو إيشاها السقازي. ولا يجوز أن يصرح بخطبة معتدة، ودروس نية بصريح مراش كاوانا داوای ئافرەتێ بکەی کە هێشتا لە عیدەیایە، ئیتر تەلاق دراوە یا مێردەکەی مردووە، دروست نییە. ويجوز أن يعرض لها، بەڵام دروستە ئەگەر لە حاڵەتێکە ئەگەر عیدەکە هی تەلاقی کۆتایی بێ، نەک تەلاقی ڕیجعی یەکەم و دووهەم، بەڵکو تەلاقی کۆتایی وەیان عیدەی مردن بێ، دروستە وەکو تعریض، یعنی دان بەگوێیە، بەڵام نەک بە ئاشکرا و بەڕوونی داوای بکەی. یعنی مەسەن بڵێ تۆ ئافرەتێکی ماشاءالله، خەڵک، دانامێنی مەسەلەن، یعنی قسەیەلێک کە معناکەی ئەوە بێ کە من بەتەماتم، بەڵام نابێ بە صریح بیڵێ. وينكحها بعد انقضاء عدتها، دوای ئەوەی عیدەکەی تەواو ئەبێ ئەڕاتە داوای، بۆ مارە بڕین. والنساء على ضربين، و ئافرەتان دوو جۆرن، ثيبات وأبكارا، ئافرەتی بێوەژن و ئافرەتی کچ. فالبكر يجوز للأب والجد إجبارها على النكاح، کچ دروسە باوک هەروەها باپیر ئیجباری بکەن، یعنی ناچاری بکەن لەسەر بەشودان. والثيب لا يجوز تزويجها إلا بعد بلوغها وإذنها، وآفرتي بيوجن نابێت بدرێ بەشوو إلا دوای ئەوەی کە باڵغە بێ. طبعا ئەمە لە کاتێکە ئەگەر هێشتا مناڵ بێ و ئیذنها و ئەبێ ئیزنیشی وەربگرێ، یعنی خۆی بە زمانی خۆی بڵێ قبوڵمە. طبعا ئەمە نازان بەڵگەکانیان ئەمە تاچی حدێک یعنی چۆن هێنایانە بەڵگانیان لەکوێ هێناوە، بەڵام ئەوەی کە لە بەڵگەی صحیح هەمانە کەوا هیچ کەسێ نابێ بە زۆر بدرێ بە شوو و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو ئافرەتێک کە شکاتی کرد کە باوکی ئەوێ بە زۆر بیدا بە شوو، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خستە دەستی خۆی ئەگەر ڕازی بێت یا ڕازی نەبێت. فصل في محرمات النكاح. باسەکەمان ئەمجا دەربارەی ئەو ئافرەتانن کە حرامە بیانخوازی. والمحرمات بالنص 14 ومحرمات بدق چواردەیە. سبع بالنسب حوتیان بەهۆی نەسەبەوەیە، یعنی بەهۆی خزمایەتیەوەیە. وهن الأم وإن علت، ئەویش دایکە و چەنێ بڕاتە سەر، یعنی دایکی دایک، دایکی دایکی دایک هەتا سەر. والبنت وإن سفلت، و هەروەها کچیش چەندێکیش بڕاتە خوارەوە، کچی کچ کچی کچی کچ. والأخت، و هەروەها خوشکیش. والخالة، خوشکی دایک. والعمة، خوشکی باوک. وبنت الأخ، کچی برا. وبنت الأخت، کچی خوشک. واثنتان بالرضاع، و دوو کەسیش هەن بەهۆی شیرەوە حرامە بن. الأم المرضعة، ئەو دایکەی کە شیری داوە. والأخت من الرضاع، و ئەو خوشکەشی کە خوشکی شیریە. وأربع بالمصاهرة، و چوار جۆر ئافرەتیش حرامن بەهۆی زاوا و خەزوریەوە. أم الزوجة، دایکی خێزانت. والربيبة إذا دخل بالأم، و ئەو و کچی خێزانەکەت، ئەو دایکەی کە خواستت و لەگەڵیا دروست بووی کچەکەی حرامە بێلێت. وزوجة الأب، و ژنی باوک. وزوجة الابن، و ژنی کوڕ. وواحدة من جهة الجمع، و یەکێکیش بەهۆی کۆکردنەوەوە حرام ئەبێ. وهي أخت الزوجة، ئەویش خوشکی خێزانەکەت. لە یەک کاتە نابێ هەردیان کۆ بکەیتەوە و خێزانت بن. ولا يجمع بين المرأة وعمتها ولا بين المرأة وخالتها، هەروەها نابێت ژنێک و پوری بەیەکەوە کۆ بکەیتەوە، ئیتر خوشکی باوکی بێ یان خوشکی دایکی بێ، لە هەردوو حاڵەتەکە هەر حرامە و نابێ کۆیان بکەیتەوە. ويحرم من الرضاع ما يحرم من النسب، و حرامە بێ بەهۆی شیرەوە ئەوەی کە لە ڕێگای نەسەب و خزمایەتیەوە حرام بووە. واتە خزمایەتی چی لە ئینسان حرامەکە؟ کێ لە ئینسان حرامەکە؟ عینەن شیریش ئەوە حرامەکە. ئەوە ئاەتەکە باسی دایکی شیری و خوشکی شیری کردووە، بەڵام داپیرەی شیری، پوری شیری، ئەمانەش عینەن چۆن لە خزمایەتیەوە حرامە، عینەن بە هەمان شێوە لە شیریشەوە حرامە بێ. وترد المرأة بخمسة عيوب، وآفرت ئەتوانی نیکاحەکەی هەڵوەشێنیتەوە بەهۆی پێنج عیبەوە. بالجنون، بەهۆی شێتیەوە. والجذام، بەهۆی گەڕیەوە. والبرص، بەهۆی بەڵەکیەوە. والرتق، بەهۆی گیرانی شوێنی جیماعەوە کە گۆشتێک بەردەمی گرتبێ. و القرنی، و بەهۆی گیرانی شوێنی جیماعەوە بەهۆی ئێسقانێکەوە. ويرد الرجل بخمسة عيوب، وهروها پیاویش ئەگەڕێتەوە، یعنی ئەتوانێ ئافرەتەکە داوای تەلاق بکا بەهۆی پێنج عیبەوە. بالجنونی، بەهۆی شێتی پیاوەکەوە، یان جذام، بەهۆی گەڕی پیاوەکەوە. والبرص، وهروها بەهۆی بەڵەکیەوە. والجبی، و بەهۆی ئەوەوە کە ئەندامی نێرینەی بڕابێ. والعنە، و هەروەها بەهۆی ئەوەوە ئەگەر ئەندامی نێرینەی توانای جیماعکردنی نەبێ. طبعا زانایان وتوانە تا یەک ساڵ دوای ئەوە ئیتر ئەتوانێت داوای تەلاق بکە. فصل في الصداق، باسەکەمان ئەم جادێتە سەر باسی مارەیی. ويستحب تسمية المهر في النكاح، سنة ناوی مارەیەکە ببرێ. لە کاتی نیکاحا چەندێک یعنی دیاری بکرێت چەندێکە یان چییە؟ فإن لم يسمى صح العقد، خۆ ئەگەر ناویشی نەبرێ هەر عەقدەکە دروستە و دائەمەزرێ. ووجب المهر بثلاثة أشياء، و مەهرەکە یعنی مارەیەکە واجب ئەبێ بە سێ شت، أن يفرضه الزوج على نفسه، ئەگەر مێردەکە خۆی فەرزی کا لەسەر خۆی، أو يفرضه الحاكم، ئەگەر حاکم فەرزی کا، أو يدخل بها فيجب مهر المثل، ئەگەریش جیماعی لەگەڵا کرد ئەو کاتە مەهری مارەی هاوچەشنەکانی خۆی بۆ دیاری ئەکرێ، یعنی هاوچەشنی ئەو ژنەی کە تۆ خواستەوە مارەیەکەیت بۆ دیاری نەکردێ، هاوچەشنێکی ئەو لە هەموو ڕۆکانەوە وەکو ئەو وابێ چەندیان بۆ دیاری کردووە بۆ مارەی ئەویش ئاوا دیاریەکرێ. طبعا حاکم ئەتوانێ دیاریکە. وليس لأقل الصداق ولا لأكثره حد، مارەی کەم و زۆری نییە، یعنی حەدی نییە لە شەرع حەدێکی بۆ دیاری نەکراوە. لە ئاەتە هاتووە باس قینتارەکە، فەرمی ئەگەر قینتارێک یعنی کێوێک ئاڵتونتان بۆیان دیاری کرد لیان وەرمەگرنەوە. یان هەروەها لە حەدیثی هاتووە ئافرەت بە چەند یعنی ئاەتێکی قورئان کراوەتە مارەیی کە فێری کات و وەکو چۆن بڵێ لە جاتی مارەیەکەی. ويجوز أن يتزوجها على منفعة معلومة، دروستە لەسەر هەر سوودێکی زانراو، یعنی سوودێک پێگەیاندن بۆ ئافرەتە دروستە بکرێتە مارەیی بۆ ئەو ئافرەتە. ويسقط بالطلاق قبل الدخول نصف المهر، و بە تەلاقدان پێش ئەوەی لەگەڵیا دروست ببێ و زاوای بکە، پێش زاواکردنی ئەگەر تەلاقیدا ئەوە نیوەی مارەیەکەی ئەکەوێ ئەو ئافرەتە، ئەگەر طبعا هۆکارەکە پیاوەکە بێ. فصل في وليمة العرس، ئەمجا باسەکەمان دەربارەی وەلیمەی گواستنەوەیە. والوليمة على العرس مستحبة، وەلیمەکردن واتا خواردەمەنی دروستکردن بۆ کاتی گواستنەوە بۆ بۆ گواستنەوە سنەتە. والإجابة إليها واجبة إلا من عذر، و هەر کەسێکیش دعوت کرا بۆ ئەو وەلیمەیە واجبە کە وەڵام باتەوە، ئللا مەگەر عذرێکی شەرعی هەبێ ئەو کاتە واجب نابێ لەسەری وەڵام باتەوە. فصل في القسم والنشوز، باسەکەمان ئەمجا دەربارەی دابەشکردنی نۆبەیە کە لە بینی دوو ژن و سێ ژن و چوار ژنە ئەگەر پیاو هەیبوو، و نشوزیش ئەوەیە کە ئەگەر کێشە دروست ببێ لە بینی ژن و پیاوە و ئەگەر ئافرەتەکە مل نەدا بە پیاوەکەی چۆن معاملە ئەکرێ شەرعەن چی بکرێ باشە. والتسوية في القسم بين الزوجات واجبة، یەکسانیکردن لە بینی دوو ژن و سێ ژن و چوار ژنە پێویستە. ولا يدخل على غير المقسوم لها لغير حاجة، و نابێت ئەوەی کە نۆبەی نییە، ئەو ئافرەتەی کە نۆبەی نییە نابێ بڕۆیتە لای بەبێ پێویستی، یعنی بڕۆیتە ماڵەوە بۆ لای بەبێ پێویستی. ئەگەریش ڕۆیشتی ئەبێ یعنی حاڵەتەکە مەسەر وەکو چۆن سەردانی نەخۆشەکەی کرێ ماوەیەکی کەم بێ، وإلا ئەگەر لەوە زیاتر بێ ئەبێ بۆ ئەو حەقی بکەیتەوە دوایی. وإذا أراد السفر أقرع بينهن وخرج بالتي تخرج لها القرعة، ئەگەر ویستی سەفەر بکا ئەبێ قورعە تیر و پشک بکا لە نێوانیانە، کامیان لە تیر و پشکەکە دەرچوو ئەویان ئەبا لەگەڵ خۆیانە، یان بە ئیتیفاق، ئەگەر ئیتیفاق بوو خۆیان قراری یەکیانیاندا ئەوە مەوزوعێکی ترە. وإذا تزوج جديدة خصها بسبع ليال إن كانت بكرا وبثلاث إن كانت ثيبة، وأجر جنێکی تازە تێنا، ئەگەر ژنە تازەکە کچ بوو بۆی هەیە حەوت ڕۆژ لای ئەو بێ ئەو جانەوە بۆ دابەشەکرێ، و ئەگەر بێوەژنیش بوو سێ ڕۆژ پاش لای ئەوە بێ ئەم جا دوای ئەوە نەوبە دابەشەکرێ لە بینی خێزانەکانی ترێ. وإذا خاف نشوز المرأة وعظها، ئەگەر ئافرەت ملی نەدا بە مێردەکەی و گوێڕایەڵی نەبوو لە قسەی دەرچوو ئامۆژگاریەکە، طبعا پاش ئامۆژگاریەکی زۆر ئەگەر ئامۆژگاری سوودی نەبوو نصیحەت سوودی نەبوو، فإن أبت إلا النشوز هجرها، ئەو کاتە جێگای لێ جیاکاتەوە، ئەگەر ئەوەیش سوودی نەبوو فإن أقامت عليه هجرها وضربها، ئەو کاتە جێگای لێ جیاکاتەوە لێشێدا، بەڵام لێدانەکە نابێ شوێنێکی بشکێنێ یان خوێن لە ئەندامێکی بێنێ. ويسقط بالنشوز قسمها ونفقتها، وبەهۆی ملپێنەدان و گوێڕایەڵ نەبوونەوە بەشەکەی خۆی لەدەسەدا، ئەگەر نۆبەکەی خۆی لەدەسەدا، ئەگەر چەند ژنێک بوون چەند ژنێکی بۆ ئەو پیاوە ئەو نۆبەی خۆی لەدەسەدا و نەفەقەش لەدەسەدا. یعنی مەسروفیش لە دەسەدا، نەخواردن و خواردنەوە، نەش جلوبەرگ و تەنانەت نیشتەجێبوونی، شوێنی نیشتەجێبوونیش لە دەسەدا، ئیلا مەگەر مناڵی هەبێ و حاڵەتەکە ئەو کاتە حاکم بڕیاری لەسەرەدا. تا ئیرە کۆتاییمان بە دەرسی ئەمڕۆ شێنا. داواکارم خوای تعالی لێمانی وەرگرتبێ. والسلام علیکم ورحمة الله وبرکاته.